عبدالله میدیا نوسر و رونک بیری که دیاری کردستانو لسان رشتهی که روشن بیری و پروردهی ده خزمتی با گل و نشتیمانکی کردو. عبدالله کری محمدی حاجی الیاسی چوارتا ناوی طواوی امرونک بیری و با عبدالله میدیا ناسرا سال 1930 لگرکی درگزنی شاری سلمانی لدائیگ بو لامیزی خیزانی که نوداری او شارده پرورده بو. قناقکانی خویندنی لسلمانی طواو کردو بو با ماموسا. لکتاب خانگانی شهر سلیمانی و دورو بری خزمتی که زوری با خوندگاران و روتی خوندنو پرورده کردو. ماموستا عبدالله پیاویشی کرد پرور بو به هوی حلوستان اجتیمانی کانی توشی سزاکانی زندانو راونانو دورخستنو نان برین بو. با پی بلگنامی که دزگای امنی سلیمانی که روژک پیش راپرینی سالی 1991 درسو بریاری ببارم تگرتنی ماموستا میدیو 24 هاوری نوسرو ادیبی تر درابو. بلام خوشبختانه راپرین او خونی بحثیکانی لناو برد. ماموستا عبدالله هل سرطای جیانی گنزیو بایخی برشتکانی ادب بگشتی دابو. برهمکانی لراجنامو گوفارکانی سردمی خوی بلاو کردوتو. خوانی چنکتیبی که چاب کراو. لوانه خباتو پلاهوری که سلکنو دلسوزی نمرو افرتی کرد لامیجوده. به هوی اوی که زمانکانی عربی و کردی بباشی زانیو شارزای هنری وریران بو. کتیبی پروگرامی خویندنی قتابخانەکانی لە عەرەبی و بۆ سەرزمانی کوردی وەرگێڕاوە. مامۆستا میدیا لە ئەندامە دێرینەکانی یەکێتی نووسەرانی کورد بوو، خزمەتی بەرچاوی لەڕێی ئەو یەکێتیەوە پێشکەش کردووە. لە دوای کۆچی دوایی لە ساڵی 2005 لەلایەن یەکێتی نووسەرانی کوردەوە لە هەولێر خەڵاتی ڕێزلێنانی پێبەخشراوە. وەک ڕێزێک بۆ خوێنەران کتێبخانە تایبەتەکەی پێشکەش بە کتێبخانەی گشتی بەکرەجۆ کراوە. بەداخەوە ئەم کەسایەتی هەڵکەوتووی کوردستان لە ڕۆژی سواری تەموزی 1996 با 2000 مال آوائی کردو لشاری سلمانی بخاکی نشتیمان سپر را. BMC با همو بینره.